سابەڕێزانم کاتتان باش لە ستێرکەوە لەگەڵتان این بۆ پێشکەشکردنی گەشتی فراوانی هەواڵەکان سەرەتاش سەردێر ڕۆناهی سەرحەد ئەندامی کۆردیناسیۆنی پاشێک ڕایگەیاند با ڕۆحی ئەشتیادار وەڵامی هەرە گونجاوی خۆپاراستن بە تێکۆشانی ئازادی شن دەدرێتەوە ماوەی زیاتر لە سێ مانگە بە هەزاران جیرابی سیاسی لە زیندانەکانی ڕژێمی تورکیا مانگرتنیان لە خواردن ڕاگەیاندووە و داوای ئازادی ڕێبەرەکەیان دەکەن بە بۆنەی نزیکبوونەوەی هەشتیادار ژنان لە ناوخۆی کوردستان و دەرەوەدا بە چالاکی جۆراو جۆر پێشوازی لە یادە دەکەن کاردانەوەکان دژی سزادانی جیراوانی بادینان بەردەوامە و پەرلەمانتارێکی پێشووی هەرێمی شۆژداری دەدات بەوەی هەولی ژار خواردکردنی چالاکوانانی بادینان هەیە لە زیندانەکانی ڕژێمی ئێران سێ کەسی عەرەب لە سێدارەدران و کەسێکی لە ژێر ئەشکەنجا جیانی لەدەستدا بەدەیان لە ئەندامانی کۆنگرێسی ئەمریکا پەیامێکی ئاراستەی وەزیری دەرەوەی وڵاتەکەیان و سەرۆکی ئەمریکا کرد دژی ئەو پێشێلکاریانەی تورکیا بێنە دەنگ لە دیمانەیەکی ڕۆژنامەواریدا ڕۆناهی سەرحەد ئەندامی کۆردیناسیۆنی پاشێک بە بۆنەی نزیکبوونەوەی هەشتیادار ڕایگەیاند لە هەشتیاداری ئەم ساڵدا لێپرسینەوەی توند لە سیستەمی داگیرکاری دەکرێت چونکە جەوهەری هەشتیادار ڕاپەڕین و سەرهەڵدانە ڕۆناهی سەرحەد ئەندامی کۆردیناسیۆنی پارتی ئازادی ژنی کوردستان پاشێک بە بۆنەی هەشتیادار ڕۆژی جیهانی ژنان قسەی بۆ ئاژانسی فڕات کرد و لە سەرەتای قسەکانیدا لە کەسایەتی شەهیدانی تێکۆشانی ئازادی ژین جێزەر لەیلا ئەگری و سەما کۆچەر یادی شەهیدان دەکاتەوە و هەشتیادار پیرۆز دەکات ڕۆناهی سەرحەد ڕایگەیاندووە ژنانی کورد کاتێک لە ناو ڕیزەکانی پەکەکەدا دەستیان بە تێکۆشانی ئازادی ژنان کرد هەر هەشتی ئادارێکیان کردە ڕۆژی تێکۆشان لە هەلومەرجی پلانگیری لە کوردستان بە ڕۆحی هەشتی ئادار وەڵامی هەرە گونجاوی خۆپاراستن بە تێکۆشانی ئازادی ژن دەدرێتەوە ئەگەر تێکۆشان و ڕێخستن بوون خۆی نەسپێرە تەهێڵی خۆپاراستن تێک دەشکێ گەریلا ژنەکان لە چیا و دەشت و شارەکان زامنی ئازادین ڕۆناهی سەرحەد ڕایگەیاندووە ئەزموونی ئەژاستەر لە چیاکانی کوردستان مۆری خۆی لە پەڕەی مێژووداوە لە ڕۆژاوا هێزی خۆپاراستنی ژنان یەپەژە بۆ سەرچاوەی ئیلهام بۆ هەموو جیهان یەژەشە لە شەنگال و هەپەژە لە ڕۆژهەڵات تەنها دەستکەوتی ژنانی کورد نین ڕۆناهی سەرحەد لەبارەی گرنگی هێزەکانی پاراستنی ژنان وەها دەڵێ کاتێدا ئەژێرشی کرە سەر شەنگال بە سەدان مرۆڤی کورد کۆمەڵکوش کران و ژنانیان ڕفاند حکوومەتی عێراق و پەدەکە هیچ کارێکیان نەکرد و هەڵهاتن ئێستاش بەنیازن هێزی خۆپاراستنی خەڵکی شەنگال هەڵبوەشێننەوە ئەگەر خەڵکی شەنگال دەستبەرداری هێزەکانی خۆیان بن وەگەوەی سەریان بخەنە بەرشمشێر ئەندامی کۆردیناسیۆنی پاشێک ڕاشی گەیاندووە دەبێت ژنان ببنە خاوەن تۆڕێکی ڕێخستنی هاوبەش و ئاگان لە یەکتر بێ درندەی پلانگیێڕی کەپیتالیزم نەتەنها لە دژی ژنانە هاوکات لە دژی مرۆڤایەتیە ژینگە و جیهان دەناو دەبا خواستی ئازادی ژنان خواستی سیستەمی نوێی جیهانیە هەتاکو سیستەمی کەپیتالیست لە ناو نەچێ ژن و کۆمەڵگا ڕزگار نابن لابەشێکی دیکەی قسەکانیدا ڕۆناهی سەرحەد گوتوێتی جەوهەری پیرۆزکردنی هەشتی ئادار لێپرسینەوەی لە سیستەمی پیاوسالاری لەبارەی بەرخۆدانی گارەش وەها دەڵێ ڕۆح و هێڵی تێکۆشانی ساڵی 2021 لەلایەن 15 هەواڵی قارەمانمان لە گارە بەدەستانێکی مێژووی دیاری کرا 15 هەواڵی قارەمانمان هێڵی سەرکەوتنی هەڵمەتی نا بۆ گۆشەگیری فاشیزم و داگیرکاری کات کاتی ئازادیان دەستنیشان کرد لە کۆتایی قسەکانیدا ڕۆناهی سەرحەد ئەندامی کۆردیناسیۆنی پاشێک ڕایگەیاندووە هەشتی ئاداری 2021 دەبێتە ڕۆژی لێپرسینەوەی ڕادیکاڵ و سەرکەوتن مسۆگەر دەکات لە هەموو بوارێکەوە بۆ بەهاکانی ئازادی تێدەکۆشین ڕاستی مەرڤ جێ شانازیە جێ شادبوونیە دەمێکی لە ڕۆژاوە و باکووری کوردستان ئەمڕۆ ژنان لە مەیدانەکان بوون و بە چالاکی جۆراو جۆر پێشوازیان لە هەشتیادار ڕۆژی جیهانی بەرەنگاربوونەوەی توندی تیژی سەرژنان کرد لە چالاکیەکانیاندا پشتیوانی خۆشیان بۆ بەرخودان و خۆڕاگری ئیمرالی دووپات کردەوە
لا چوارچێوەی چالاکیەکان بۆ پێشوازی کردن لە هەشتی ئەدار ڕۆژی جیهانی بەرەنگاربوونەوەی توند و تیژی سەرژنان لە باکووری کوردستان ژنانی چالاکوان بە چالاکی جۆراوجۆر پێشوازی دەکەن لەو ڕۆژە جیهانیە. هاوکات لە شاریوان بە پێشنگایەتی تەفگەری ژنانی ئازاد و کۆمەڵەی ستاری ژنان دەستپێکردنی چالاکیەکان بۆ پێشوازی لە هەشتی ئادار ڕاگەیەن. لالایەکی دیکەەوە لە ڕۆژاوای کوردستانی ژنان لە مەیدانەکان و بە جۆش و خرۆشێکی مەزنەوە پێشوازی لە هەشتی ئادار ڕۆژی جیهانی بەرەنگاربوونەوەی توندوتیژی سەر ژنان دەکەن بۆ ئەو مەبەستەش لە چەند شار و ناوچەیەک ژنان لە مەیدانەکان بوون. شوێنێکی دیکەی چالاکی تێدا بەڕێوە چوو شاری ڕەققا بوو. ئیدارەی شارەکە و ژنان بە دروشمی تێکۆشانی هیند و سعدیە هەردوو ژنە تێکۆشەدی تیرۆکرا و تێکۆشانی ئێمێ بە شێوازی جیاواز پێشوازیان لەو ڕۆژە جیهانیە کرد. هاوکات لە کۆبانێش بە هەمان شێوە بە هەزاران کەس لە ناوەندی شارەکە ڕێپێوانیان ئەنجامدا و دەستخۆشیان لە بەرخۆدانی ئیمراڵیش کرد. هەر لە چوارچێوەی چالاکیەکان بە بۆنەی هەشتی ئادارەوە لە شەهباش واتە لە ڕۆژاوای کوردستان چالاکی بەڕێوە چوو هەزاران کەس بەشداریان تیادا کرد. نزیکاتی ها هشت آداره روژ جنین کتکار آجیهانی تفگیر جنین جوان آهر معفرینه به مشک مشعلیان روژ هشت آداره پیروز کرن. هر و سلوگان وان او بو سرکفتن جنا آزاد هشت آداره دخملینه. مش جناوند نفچه احرزه حیا گرستان شهیدان به داخویانیه که به داوی بو. دیتا خویانی ده هات دیار کرن کو جن او دایک پشکتنا هر جواک کنه. جبر وی ده وی هر جنک چکولتی درکه و آزاد بجی او ببا خودی تا کشینکه بی همپا جبو خواه اثبات بکه. همان دمه ده جنن جوان دان نشاندان کو جن آفرینه را هر وحایی کو جیانکه و کهو او بعدالت ده آفرینه دیستا جی جنه. فقط تبوغت مرکز الالیه عبر تاریخ و العصور تفگر جنین جوان آهاری ما عفرینه به مشک مشعله یان کل داوی آوی داخویانی کات خوندن روجا حیشت آداره پیروز کرن. بعد از پیشخری تفگری آزادی لا کرکوک سمینار یک در باره هشتی آدار روشی جیانی برنگار بونوی توندو تیجی سر جنان بره و چو هاوکاد رخراوی جنانی آزادی کردوستان رشاگ آمده کاری دکات با ساز کردن یا هنگیگ با پیشوازی کردن لا هشتی آدار دا لا سمینارک دا شیرن عبدالله پارز رای گیاند تکوشانی جنان سبارت با سیستمی سرمایه داری میجوی چی دور و دریجی هی و همیشه جنان وک خاون پیگه چی سر چی کمالگا تکوشانی هن کردوا با بدست خسنی مافکان و تیشی جنانی کرد لە مێژووی مرۆڤایەتیدا ڕۆڵو پێگەی خۆیان هەبووە. داستانی بەرخودانی شەروانان و گەریلا باشترین نمونەن بەرامبەر فاشیزم و عەقڵیەتی ڕەگەزپەرستی. هاوکات لەلایەکی دیکەەوە ڕێکخراوی ژنانی ئازادی کوردستان بڕیارە ئاهەنگێکی گەورە بە بەشداری چەندین هونەرمەندی ناودار لە ناوچەی بەردە قارەبانی سەربا ناحیەی تەچی سلێمانی بۆ ڕۆژی جیهانی ژنان ڕێك بخات. ئاهەنگەکە بە دروشمی کات کاتی پاراستنی کۆمەڵگای ئازاد و ژنی ئازادا بە ئامادەکاری ڕێکخراوی ژنانی ئازادی کوردستان ڕژاگ ڕۆژی پێنجی ئەم مانگە کاتژمێر یەکی پاشنیوەڕۆ لە بەردە قارەمان بەڕێوە دەچێت.
دست پێشخەری ئازادی بۆ ئۆجەلان ڕۆژ بە ڕۆژ فراوانتر دەبێت و ڕۆژانە لە سەراستی وڵاتانی عربی بە شێوازی جیاواز پشتیوانی خۆیان بۆ دەردەبڕن. علی ناجی نووسری عراقی یەکێک لە بەشداربووانی کەمپینەکە کە ئەو کەمپینە بۆ ئازادی ڕێبەراپۆ بەڕێوە دەچێت لە لێدوانێکدا تیشک دەخاتە سەر گرنگی ئازادبوونی و هەروەها ڕۆڵی ڕێبەراپۆ لە ئاشتی بۆ ڕۆژهەڵاتی ناویندا داواش دەکات کاری جددی بکرێت بۆ ئازادکردنی. کەمپینی دەستپێشخەری بۆ ئازادی ڕێبەراپۆ کە لە وڵاتی میسر لەسەر ئاستی وڵاتانی عەرەبی ڕۆژی 15 شوبات ڕاگەندراوە ڕۆژ بە ڕۆژ فراوانتر دەبێت و بەشداربووانی کەمپینەکەش ئاماژە بە گرنگی ڕۆڵی ڕێبەراپۆ و ئازادکردنی دەکەن. لەبارەی کار و خەباتی ئەو دەستپێشخەریە علی ناجی نووسەری عێراقی و بەشداربووی کەمپینەکە لە لێدوانێکیدا بە ئاژانسی هاوار نیوزی ڕاگەیاندووە ئامانج لە کەمپینەکەیان ئازادکردنی ڕێبەراپۆ و ئاگادارکردنەوەی ڕایگشتییە لەو پێشێلکاریانەی کە تورکیا بەرامبەر بە ئیمڕاڵی ئەنجامی دەدات، چونکە وەک ئەو دەڵێت بەشێک لە میدیا عەرەبیەکان ئاگاداری ئەو ڕەوشەنین کە لە ئیمڕاڵی و تورکیا دەگوزەرێت. لەبارەی گرنگی کەمپینەکەشەوە ناوبرا و ڕایگەیاندووە ئێستا ئەو کەمپینە بە شێوەیەکی بەرفراوان با ڕۆژهەڵاتی ناوین بڵاوبۆتەوە. ژمارەیەکی زۆر لە ڕۆشنبیر و سیاسەتمەداری عەرەب بەشداری کەمپینەکەیان کردووە. ئەوانەشی کە پێشووتر بە ڕێبەراپۆ ئاشنانە ببوون ئەمڕۆ داوای ئازادکردنی دەکەن. ئەو کەمپینە کە ماوەی نزیکەی مانگێکە ڕاگەیەندراوە تا ئێستا بە سەدان کەس لە ڕۆشنبیر و سیاسەتمەداران بەشداریان تێدا کردووە و داواش لە کۆمەلگای نێودەوڵەتی دەکەن هاوڵەکانیان بخەنە گەڕ بۆ ئازادی ڕێبەراپۆ. دوایەوەی ساڵی 2018 بەهۆی فڕۆکە جەنجەکانی سوپای داگیرکاری تورکیا لە هەرێمی زاب دوو گەریلا شەهید دەبن. بەهۆی نەگونجاوی هەلومەرجی ناوچەکە زانیاری تەواو لەبارەی ناوەکانیان ئاشکرا نەبووە. ئەمڕۆ ناوەندی ڕاگەیاندنی هێزەکانی پاراستنی گەلاپەگا ناسنامەی هەردوو گەریلا شەهیدەکەی بۆ ڕایگشتی ئاشکرا کرد. ناوەندی ڕاگەیاند و چاپەمەنی هێزەکانی پاراستنی گەل هەپەگا ناسنامەی دوو گەریلای ئاشکرا کرد کە لە هێرشێکی ئاسمانی سوپای تورکی داگیرکەر لە ساڵی 2018 لە هەرێمی زاب شەهید بوون. هەپەگا ڕایگەیاندووە ڕۆژی 17 نیسانی 2018 سوپای تورکی داگیرکەر وەک کاری هەمیشەییان بۆ شارنەوەی شکستەکانیان لە ڕێی فڕۆکەی جەنگیەوە و ویستیان تۆڵەی خۆیان بکەنەوە. هێرشیان کردە سەر هەرێمی زاب و بۆ هۆیەوە دوو گەریلامان شەهید بوون کە ناسنامەکەیان بەم شێوەیە. بورهان دەلیباش ناسراو بە جیلۆ ئەلباک لاوان لەدایک بۆ 17 نیسانی 2018 لە هەرێمی زاب شەهید بووە. شەعبان دۆگوچ ناسراو بە ماهیر زۆزان لیجان لە ئامد لەدایک بوو 17 نیسانی ساڵی 2018 لە هەرێمی زاب شەهید بووە. هاوکات هەپەگەڕاشی گیان هاوڕێیانمان جیلۆ و ماهیر بە دڵسۆزی و بوێری خۆیان ناویان چۆ لاپەڕەکانی مێژووی خەبات و تێکۆشانی پەکەکەوە. ئەوان لە هەر شوێنێن بەترسی لەسەر خاکەکەیان هەبوایە لەوێ ئامادە بوون و لە سەنگەرەکانی بەرگری ڕوبەڕووی داگیرکەران دەوەستانەوە. لە کۆتاییدا ناوەندی چاپەمەنی هەپەگا لە کەسایەتی هەردوو گەریلای شەهید سەرجەم شەهیدانی ڕێگەی ئازادی کوردستان بە بیر دێنێتەوە. پرسە و سەرخۆشیش لە کەسوکاری شەهیدان دەکا و بەڵێنیشی داوە بەوەی درێژەپێدەری ڕێگای هەواڵ و هاوخەباتانیان بن. ماوەی زیاتر لە سێ مانگا بە هەزاران جیراوی سیاسی لە زیندانەکانی دەوڵەتی داگیرکەری تورکیا بۆ ئازادی ڕێبەراپۆ مانگرتنیان لە خواردن ڕاگەیاندووە و باشەوێکی نۆبەت بەردەوامی بە چالاچەکە دەدەن. هاوکات لە چەند شوێنێکی دیکەی وەک کەمپی شەید ڕۆستەم جودی لە مەخبور و هەروەها کەمپی لاڤرۆی وڵاتی یۆنان مانگرتنیان لە خواردن ڕاگەیاندووە و داوای ئازادی ڕێبەراپۆ دەکەن. ماوەی زیاتر لە سێ مانگا هەزاران جیراوی سیاسی کورد زیندانەکانی تورکیان کردوتە مەیدانی خەبات و تێکۆشان. تێکۆشانێک کە بە دنیا دەڵێن شیش و زنجیری زیندانە داخراوەکانیش ناتوانێت ببێتە ڕێگر لە بەردەم خەبات و داواکاری مافی ئازادیمان. ئەوان کە لە پێناو بەدەستهێنانی ئازادی دەستگیرکراون لە زیندانیش هەر لەو پێناوە تێدەکۆشن. ئەوە تا ماوەی 96 ڕۆژە بە هەزاران زیندانی سیاسی با پێشنگایەتی جیراوانی دۆزی پەکەکە و پاژێک مانگرتنیان لە خواردن ڕاگەیاندووە و داوای ئازادی ڕێبەراپۆ دەکەن. ئەو چالاکیە مانگرتنە کە لە چوارچێوەی هەڵمەتی کات کاتی ئازادیە بەڕێوە دەچێت تاکە مەردیان بۆ شکاندنی مانگرتنەکەیان هەڵگرتنی گۆشەگیری و ئازادکردنی ڕێبەراپۆیە. بەڕێوەچوونی ئەو چالاکیە لە کاتێکدایە بە درێژایی چەند ساڵی ڕابردوو گۆشەگیریەکی قورس خراوەتە سەر ڕێبەراپۆ و ڕێگا نادرێت کەس چاوی پێ بکەوێت. هاوکات ماوەی زیاتر لە دوو ساڵیشە کەس هەواڵێکی ئیمڕاڵی نازانێت، ئەمەش ئازادی خوازانی زیاتر تووڕە و نیگەران کردووە.
جواز لا زندان كاني دولتي داجير كاري تورك اوكاد لا هر يك لا كمبي شيد رستم جودي مخمورو كمبي لا فري ولاتي يونان تشالاشي مانغرتن باشوي نوبت بري ودچتو تا استاش با صدان كز بشداري انتي دا كردوا کردانی نشته جای آلمانیا داوالا نتوی گرتو کند کن وقت چون رولی هب ول آزاد کردنی مندلا به من شو شغل کنی بخاطر گربو آزادی ربرابو لاتوار سوی حلمتی کات کات آزادیا ل دروی ولاد آزادی خوازان ل پناو آزادی ربرابو دا به شوازی جواز بر دوام ل تلاشیدن دوای وی کنفدراسیونی سندیکا کنی افريقيا باشور با آزادی ربرابو حلمتی نردنی نما بون نتوی گرتو کنی راجعند ل استاد او حلمتا پژوازی چی زوری دکریت و کردن و دوستانی روزانه ل میدان کانو ل رای پست خانه کانو و نامه با سکرتری گشتی نتبه گرتو کند نرنو دعای آزادی ربر آپو دکن با هم باستش ل هر دو شاری هلدیش مو دویس بورچی آلمانیا کردن و آزادی خوازان دعای ل نتبه گرتو کن کرد وقت چون رولی جرا ل آزاد کردن اینیان سولو ماندلا به همان شوش حالا کانی بخاطر با آزادی ربر آپو دوای ویکا دولتی داجیرکاری ترکیه لا شر ناخیر ششی داجیرکاری د سپیکر شر لا ناوچکر وی دا و با خو و سپای ترکیه روبروی شکسته چی گورکرا و تو اگر چی هشتا هیچ زدوان یک لبره او شر داران گیندراوا بلان بجوری سرچا و کان شماره یک سربازی دشمن کوجراو نو بریندار بونه لا سر روشی رابردو دا دولتی داجیرکاری ترکیه بناوی انجام دانی اپراسیون قدغه هاتو چوی لا ناوچی شرناخی با کوری کوردستان را گیاندو لقد پالی چای شرناخ دستی بهر ششی داجیرکاری لو چاچی ویش دا شرق لنیوان گریلا کانو سپای دا جیر کری ترچی آتو تارا و بو ماوی اک بردوان بوا لانجامی شرکه دا وک سپای ترچی بانگشی بودکاد تنها یک سربازیان کجراوا بلا هم سرچاوکان اماش بودکن که جماری اگ لو او جماری زیادر اکا ترچی دیلید او که دوی اوش دوی او شرش پارزگاری دا جیر کری شرناغ قدغه هاتو چوی لیا پانزه گوندی نوچه کراگیاندو بجویری بر یارکش تا پانزه روش بردوام دەبێت حکومتی ترک فشارکانی لسر هدپو چالکوانانی جنان چرتر کردو تو لا حلمتی چی دیکی رش بجیری دا چند کسی چی دیکی اندش جیر کرد بیانی امرو پولیسی ترک علی کتاوت سر شاروانی قرچوپانی هدپا لا پارزگای ارزرومی با کوری کردستانو خالید اوگیون هاو سرو چی شاروانی که اندش جیر کرد هاو کات لگل دست جیر کردنی اوگون تیک دانی کلو پلی نو مالکی پولیسی ترک بینای شاروانی گمارو داو دستیان با پشکنین کردوا للاچی ترو جنان ببونه هشتیا دار روشی جیانی جنان لا میدان کام بون بلام رو بروی هر شو گرتنی ازکانی دولتی ترک بونوا شوی رابردو پولیسی ترک لا شاری آمد حالی کتاوت سر مالی بریتان آنن چالاکوانی تفگری جنانی آزادی تجاه دست جیریان کردوا همان کاد لاشاری مرسینی ترچیاش چونه تا سر مالیان دامو برابرانی دا پا حود کسیان دست جیر کردوا دوای دست جیر کردنیشیان براونه تا برابراتی پولیسو لکولی نویان لگل دا کراوا بدیان لا اندامانی کنگرسی امریکا پیامیشیان آرسته وزیری دروی ولاتکه و سروچی امریکا کرد دجی او پیشلکاریانی ترچیا بیت دنگ اما شرکاتک ده که ترچیا لباکوری کردستان هیز در فتیچی آزادی نهش دوتوا ده سالات خوصپین و داجیر کرکی ترچیا لناو خوی او ولاتو باکوری کردستان هیز پانتایی چی بو آزادی را در بری نهش دوتوا روشانه توانی دش با مروویتی برانبر با هاولاتیانی انجام داداد لو چارچه بیشده سطو حفته اندامی کنگریسی امریکا لا هر دو پارتی دیموکراتو کماریکان پیامیکان آراسته انتونی بلینکن وزیری دروی امریکا کردو تیدا داواده کن اداره بایدن پر سی پیشلکاری مافی مروف لا ترکیا به هند ور بگرید لا پیامکه دا اوش خراوته رو دا سلاتکی رجب طیب اردوغان هوکاری تیکچونی پیوندی هر دو ولاته او داواکاریا کلنامه یک دا پیشکش با اداره جو بایدن کراوا دشلن پیشلکاری مافی مروف لا ترکیا لا آسته کی برز دایو روش با روشش پرسی دیموکراسی لولاتا بودوا و دگر ریتوا
اردوغان و آکپو هاوپیمانەکانی لە تورکیا ڕێگا بە هیچ بیر و ڕایەکی جیاواز نادەن و هەموو ئەندامانی ئۆپۆزیسیۆنیان کردۆتە ئامانج و سەرباری ئەوەش بەردەوام ڕۆژنامەوان و چالاکوانان دەخەنە زیندانەکانەوە. ئەو نامە و داواکاریەی ئەندامانی کۆنگرێس هەرزوو بە میدیاکانی ئەمریکا و جیهان بڵاوکرایەوە و زۆرترین گرنگیان پێدا. هاوکات ئەو ئەندامانەی کۆنگرێس داواشان لە ئیدارەی ئەمریکا کردووە ئەو پرسە لە بەرچاو بگرێت و بە پەیوەندیەکانی لەگەڵ تورکیا بچێتەوە، فشارش بخاتە سەر دەسەڵاتدارانی تورکیا بۆ ڕاگرتنی ئەو پێشێلکاریانەی کە بەرامبەر هاوڵاتیان و چالاکوان و سیاسیەکان ئەنجامی دەدات. سۆران عومەر، ئەندامی پەرلەمانی پێشووی هەرێمی کوردستان، هۆشداری دەدات لەوەی هەوڵی ژەهر خواردکردنی چالاکوانانی بادینان هەیە لە زیندانەکاندا. سۆران عومەر، پەرلەمانتاری پێشووی هەرێمی کوردستان لە پەڕی فەرمی خۆی لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک بڵاوی کردۆتەوە بە پێی زانیاری سەرچاوە تایبەتیەکان ئەو چالاکوانانە لە ڕێی ئاوی خواردنەوە و خۆراکیان لە زینداندا هەوڵ هەیە جۆرە ژەهرێکیان دەرخوارد بدەن کە دوای ئازادبوونیان بە ماوەیەک گیان لەدەست بدەن. ئەو پەرلەمانتاری پێشوو کە بە دەنگی پەرلەمانتارانی پەدەکا پارێزبەندی لەسەر هەڵگیراو بە هۆیەوە وازی لە کاری پەرلەمانتاریە ناوە، داوا دەکات فشارەکان چڕ بکرێتەوە بۆ سەلامەتی ژیان و ئازادبوونی گیراوانی بادینان. ئاماژەی بەوەش کردووە هەموو ناوەندەکانی چاودێری مافەکانی مرۆڤ لە دەرەوە ئاگادار دەکاتەوە لەسەر ئەو هەوڵە مەترسیدارە بۆ تیرۆری چالاکوانان و ڕۆژنامەنووسانی بادینان بەوانەی حکومەت دراون و بەوانەشی هێشتا حکم نەدراون. ماوەی چەند مانگێکە ژمارەیەک چالاکوان لە هەولێر و بادینان دەستگیر کراون و تا ئێستاش بەشێکیان چارەنووسیان نادیارە. ماوەی دوو هەفتەیە ئەو پێنج چالاکوانە سزادراوەی بادینان لە زیندانەکانی پەدەکە مانگرتنیان لە خواردن ڕاگەیاندووە و سەرباری ئەوەش تا ئێستا هیچ هەواڵێک لەبارەی تەندروستیانەوە نازاندرێت و ڕێگەش نادرێت کەس چاویان پێیان بکەوێت. ماوەی دوو هەفتەیە پێنج چالاکوانی سزادراوی بادینان لە زیندانەکانی پەدەکە مانگرتنیان لە خواردن ڕاگەیاندووە، هەرچەند تا ئێستا هیچ زانیارێک لەبارەی ڕەوشی تەندروستی و چارەنووسی و گیراوە مانگرتوەکان نازانرێت، بەڵام لە دوو ڕۆژی ڕابردوودا و لە کاتی هێنانە بەردەم دادگا پارێزێرەکەی شێروانشێروانی ڕایگەیاند کە ڕەوشی تەندروستی باش نەبووە. هاوکات لە دەرەوەی زیندانیش کاردانەوە و ناڕەزایەتی ئازادی خوازان دژی گرتن و سەزادانی گیراوانی بادینان و هەولێر بەردەوامە و لە هەموو لایەکەوە داوای ئازادکردنی سەرجەم گیراوان دەکەن. ماوەی زیاتر لە دوو ساڵە پەدەکا هەڵمەتێکی ڕەشبگیری لە هەولێر و بادینان ڕاگەیاندووە و تا ئێستاش بە شێوازی جیاواز بەردەوامە. بە گوێرەی ئامارەکان ژماری دەستگیرکراوانی بادینان و هەولێر 77 کەسە و تیایدا هەیە ساڵێک زیاتر لە زیندانە. سەرباری ئەوەی هێشتا دادگایی نەکراون و هیچ تاوانێکیشیان ئەنجام نەداوە، بەڵام چارەنووسی بەشێکیان نادیارە و ناشزانرێت لە کام زیندان دەستگیرکراون. هاوکات ڕۆژی 16 شوبات دادگای تاوانەکانی هەولێر سزای 6 ساڵ زیندانی بەسەر 5 دەو گیراوانەدا سەپاند و کۆمەڵێک تاوانی خستەپاڵیان. ئەمەش زۆرترین کاردانەوەی ئازادی خوازانی ناوخۆ دەرەوەی وڵات لێکەوتە و تا ئێستا ناڕەزایەتیەکان بەردەوامە و داوای دەستبەجێ ئازادکردنی ئەو گیراوانە دەکەن. دوای 41 ڕۆژ لە هێرشکردنە سەر چالاکوانێکی مەدەنی شاری هەولێر تا ئێستا بکەرانی هێرشەکە دەستگیر نەکراون. پۆلیسیش دەڵێت کامێرەی چاودێری شوێنی ڕووداوەکە ئیشی نەکردووە و بۆ بەهانەیەش دۆسیەکە دادەخەن گوایە تا سەرداوێکیان دەست دەکەوێت. هاوڕێکوردی ئەو چالاکوانەی لە شەوی 19 مانگی ڕابردوو لەلایەن سێ کەسەوە هێرشی کرایە سەر و بریندار کرا، ئەمڕۆ لە بنکەی پۆلیسی شادی وتەی لێوەرگیرا و کەیسەکەی ڕەوانی دادگای هەولێر کرا. لەبەردەم دادوەریش وتە لە ناوبراو وەرگیرا، بەڵام تا ئەو کاتەی سەرداویان دەست دەکەوێت دۆسیەکە دادەخەن. بابەتی من زۆرێک باسیان لەوە کردەوە کام چێشەی کۆمەڵایەتیم هەبووە. ئەگەر چێشەی کۆمەڵایەتیم هەبێت دەبێت لایانی بەرامبەر هەبێتن و هیچ زۆرە کێشەیەکی کۆمەڵایەتیم نەبوو لەگەڵ هیچ کەسێکە. پەیوەست بە بەو هەڵوێست و چالاکیانەی کە لە ماوەی ڕابردوو لە 12 ساڵی ڕابردوو من ئەنجام داوە. پارێزەرەکەی ئەو چالاکوانە دەڵێت
پلیس پیوتون بشک لا کامیرای چاودیری شوینی روداوکا ایشان نکردو بشک ایشان میموری اندسر نبوا بو یانه انتوانیوا بکران بدوزنوا پلیس پیان گوتو کامیرکان چاودیری شوینی زی شوینی روداوکا بشک ایشی نکردیا بشک هر میموری لسنابتن هتا تصویر کردیا یتر لو حالتی بکر نادیارا ناتوان بکر ببینوا امرو شاتین بردم دادگای دادگای کورنی هولیر کوا وتلی ورجدا ال سکالا کد بردامی بل بردامه و بسبات بکامل کان جز کدری ایشی نکردو انا اگری هيا او اگری یاسای اگری هيا بشوی چکاتی پراودا بخری هر کات هر زانیاری کبو تتوانین عرض کینو پراوکا سل لو جی شوین را واستاور یدس بکاتوا لا چن سالی رابردودا لگل زیاد بونی فشار سیاسی کان دیاردی هیرش کردن سر چالاکوانان جلهری میکردستان زیاد یان کردوا دوانجار ایواری 26 امانگا هیرش کرای سر پارلمانتاری پارلمانی عراق غالب محمد لبردم مالکی خویدا لشار سلیمانی بریندار کرا چالاکوانانش او هیرشانه با کاری د صلاحدارانی سیاسی بو سرکوت کردنو بدن کردنی دنګ آزادکان ناوزندکان ایران سه زندانی سیاسی بارگز عربی لا سیداره دا او کسی چیجلا زندانکان دا لجیر اشکنزه دا جیانی لدزاوا هاو کاش بار یک چالاکوانی مافکانی مروویش بشیگ لی اصان اصانیش دا جی اشکنزه و پیشل کاریکانی مافی مروو لی ایران سکالایان تومار کرد پیشل کاریکانی مافی مروو و سزای سیداره لی ایران بوتا یکیگ لو دیاردانی که دا سلاد روزانه برامبر با هاولاتیان بکاری دینید لا تازترین حالتیش دا لا زندانی چی احواز سی زندانی دیکی سیاسی لا سیداره درانو زندانی اکش لجر اشکنزه دا جانی لدزدا رخراوی مافی مرووی احواز اشکرای کردوا او سی زندانیا بارگز عرب بونو سر لبیانی یکی ادار لا گرتوخانه سپیداری احواز للاینده سلاتی ایرانوا لا سیداره دراون بجری حوالکا او سی زندانی سیاسی ناوکانیان جاسم حیدری، حسین سیلاوی و علی خسرجیا که پیشتر با تومتی هاوکاری لگل گروپ دشبرکانی ده سلاتو حالگرتنی چک لدیجی حکومتی ایران سزای سیداریان به سر ده سپابو بجوری حوالکا روژی 28 شبات وزارت اطلاعات لشاری احواز با تلفون داوائی لخانواده او سی زندانی کرده بو که بچن بو دیداری رولکانیان او زندانیانا لو چاو پیکوتنه ده با خانواده کانیان اوتبو که لسیداره ددرین رخراوکا اماجه با وش کردوا یکیگ لو سیداره دراوانا رایگیاندوا سالی رابردو دوای آلوزکانی زندانی سپیدار لجر اشکنزی هیز امریکان دا زندانی اگ جانی لدست داوا للایکی دیکه واجماریگ لچالکوانو کسایتی سیاسی دجی پیشل کارکانی مافی مروو اشکنزی زندانیان لنوسینگی که دادگری لطاران سکالان تومر کردوا لراگندرای بکشده او چالکوانانا اماجان بوا کردوا جماری زور لزندانیان لجوری تاککسی دانو با شوی دیاواز اشکنزه دادرین اوشان خستوتا رو لجر اشکنزه دو با زورم لی دان پیدانان لسر بابتیک با زندانیان انجام دادرید که لبن رد دا نیان کردوا سیامند اینی هاوسروشی پارتی جیانی آزادی کردستان پژاگ رایگیاند چرشی گلاری ایران هاوبشی و سرتاوی لنادادی و نبونی دیموکراسی گرتوا سیامند اینی راشی گیاندوا هرشی نوانده امنیکان در جیر کردنی چالاکوانان آمانجی بیدن کردنی کمالگاو لیدان لیگ ریزی گلان سیامند معینی هاوسروشی پارتی جیانی آزادی کردستان پژاک لا چاو پیکوتنی چی در لگل گواری الترناتیف رای گیاندوه که کیشه گلانی ایران هاو بشه و سرچاوی لنادادی و نبونی دیموکراسی گرتوه آماجه بوش کردوه اگر چیز سلاداران همو هولیشان با تکدانی شیرازه و پرتوازهی کاملگا گرتوه تبر بلام تکوشانی آزادی خوازانی گل توماری هم ظلم و زرداریه در پیچه توه لباره پلانجیری نیونتوی سر ریبر اپو رای گیاندوا امگل کومن نامرو وانه تا استاج بردوام و روژانه لناوچکه کشتاری خلکی بیبرگری للاین هیزه دو کوتو دولت دیکتاتورکان و دوباره دکریتوا دجله دبه همو هیزه داجیرگرکان مزان که کردی سردم چیتر او سیاست قبول ناکو گلکمان با پشبستن با پارادایمی آزادی برو جیهانی هی آزاد هنگاو دنه حاصل رو که پشاگلا بردوامی دا با امجردان با سردانکی خلوصی آکار وزیری بگری دولتی تورک با عراق ووتی لسال سالی را بردو دا ام سردانانا با بردوامی هبوا بلام لم سردان دا چون که عراق لدو خیگدان نیه خوی بخاطر شرک و لگل پککا او دا خوازیانی دولتی تورکی رد کردوا بلام با واتاینی که عراق دجیبه چون که بردوبانکانا نوخاک عراق بردوام و عراقیش کردانوی چی نیه
بلان بارزانی و پارتکی بو ام هاوکاری کراون وقت چون لشه سالی را بردوده امیان کردو و هاوکاری دا جی کرانی نوچکه بون لبری روشی روشلاتی کردستانی شو معینی رای گیاندوا ام سرکود کاریه بو گلکه من نوی نیا ام دوخش تاثر بردوام نابه اماجی بوش کردوا سیستمی دا سالادایی دا سر بنامه چینایتی مافیا بره وده چید امش بو تا هوی گندالی دا سر تاپای سیستم اوشی خستو تر رو گرانوی امریکا بو نو رکوتنکا کیشکانی گلان ایران چار سر ناکا چونگا کیشکا لخودی ام دا سالاتا گندال دایا رژیم ایران بردوام لا گرتنی هاولاتیان و چالاکوانانی روشالاتی کردستان و سبارت با کلبرانیش بجوری راپورت شرخراوکانی مافی مروف تنها لمانجی رابردو دا 16 کلبری دیکا بونه تا قربانی بجوریک 7 کسیان جیانی لدزاو و 9 کسی دیکشیان بریندار بونه رژیم ایران لگرتون و زندانی کردنی هاولاتیانی روشالاتی کردستان ناوستی و روشانه هاولاتی و چالاکوانان ببیانوی جاواز و دخات زندان و روشی شمه رابردو کیوان نجال رسول هولاتی خلقی پیرانشار با مبستی تیه پراندن سزای سی مانگ بندکران که بسری دا سپابو با بندین خانی نواندین نغده گواس راوتاوا. کیوان نجال رسول دی کانون یکمی 2018 لگل سی کسی دی که للاین هزکان اطلاعاتی سپاو دا زیر کرابون. همان سال به تومتی اندامیتی لپارتکانی اپوزیسیونی رژیم ایران سزای 5 سال بندکرانی بسر دا سپا که دواتر للاین دادگای پیدا چونو با 4 سال بندکران کم کرایو هاوینی ام سالش جاری کتر سزاکی با 3 منگ بندکران کم تر کرایو. لاماوی چند مانگی را بردوده لحلمتی که رش بجیری دا صدان کس در رجلاتی کردستان دزجیر کرن و تایسات چارنوسی زوربین بنا دیاری ماوتاوا. لالای کترو تنها لمانگی شوباتی امسال دالانی کم 16 کولبر لسون رکانی کردستان جانی ندز داو بریندار کراون که زیاتر لنیوی او حالتانه بتقیر راستو خوی هزا چکدارکانی ایران بوا. با پی راپورتکان لو ماوی دا 7 کولبر و کاسبکار جانی لدست دا و 9 کولبرش بریندار بو. زورترین جماری کجره و بریندارکان لپارزگاگانی سنه بوا که 10 حالت بوا. بشی یک 9 حالت به تقیی راستو خوب بوا که 3 کجره و 6 برینداری لکوتو توا. هر وحا 7 حالت برودوی سروشتی بوا که 4 مردنو 3 برینداری لکوتو توا. لو رجه 4 حالتی مردن لپارزگای ورمیه بوا. ده حالتی دیگه لپارزگای سنه بوا که 3 کجره و 7 بریندار بون. هر وحا 2 حالتی بریندار بونیش لپارزگای کرماشان بوا. انجمنی نوێنەرانی پەرلەمانی عێراق پرۆژەی یاسای ڕزگاربووانی ژنان یەزیدی پەسەند کردو سەرۆکوەزیرانی عێراقیش ڕاگەیاند دەرکردنی یاساکە هەنگاوێکی گرنگە بۆ دادپەروەری بەگوێرەی پرۆژەی یاساییەکەشم تاوانانی کە داعش بەرامبەر بە هاوڵاتی ڕزگاربووەکان ئەنجامیانداوە وەک تاوانی جینۆساید و دژ بە مرۆڤایەتی هەژمار دەکرێت انجمنی نوێنەرانی عێراق پروژه یاسای رزگاربوانی جنانی یزیدی پسند کردو سروک وزیرانیش رای گیاند در کردنی یاساکا هنگاوی چی گرنگا بودات پروری او پروژه یا کللین لیجنا پیوندی دارکانی پرلمان و آمده کرابو با کوی دنگ پسند کرو تیدا او توانانی داعش برامبر با یزیدکانو پیکاتکانی دیکی وک مسیحی و ترکمان و شبک انجامیان داوا با تاوانی جینوساید و تاوانی دشبه مروویتی هجمار کرا اوش به هوی زیانی جستهی و درونی و کمالاتی قربانیانوا پروژه یاساکا به تایبەت ژنان و منداڵان دەگرێتەوە کە زیانی زۆریان بەرکەوتووە تا بتوانرێت لەو ڕێگایەوە مامەڵە لەگەڵ ئەو زیانانە و کاریگەریە نەرێنەکانی بکەن و مافی پێویست بە ڕزگاربووان و ئەوانەی یاساکە دەیانگرێتەوە سوودی لێوەربگرن و مافیان بۆ بگەڕێندرێتەوە مانجی ئابی ساڵی 2014 چەتەکانی داعش هێرشیان کردە سەر چەنگال کە ئەوکات ئەرکی پاراستنی ناوچەکە لەژێر دەسەڵاتی هێزەکانی پەدەکە و سوپای عێراق بوو بەڵام بەهۆی نەپاراستنیان داعش توانی لە ماوەیەکی کورددا دەست بە سەرتەواوی چەنگالدا بگرێت و بەو هۆیەوە هەزاران هاوڵاتی ئێزیدی ڕفێندران کە زۆربەیان ژن و مناڵ بوون ئەوکات ژمارەیەکیشیان زیندە بەچاڵکران تا ئێستاش بەشێک لەو ڕفێندراوانە ئازاد نەکراون و چارەنووسیشیان نادیارە چالاکی دانیشوانی شنگال دژی ڕێکەوتنی نێوان هەولێر و بەغدا لە سەر شارەکەی ماوەی زیاتر لە 3 مانگا بەردەوامە دوای ئەوەی لە ئۆکتۆبەری ساڵی ڕابردوودا پەدەکە بە فەرمانی دەوڵەتی تورک
لسر پرسی شنگال لگل حکومتی بغداد رکوتن تاگلاینی یا خور رکوتنیشی تاگلاینی راگیند از دیکانیش وقت نارضایتیگ دجی او رکوتنا ماوی زیادر لسه منگا لناوند ایشارکا لبردم اصایشی ازید خان سالاچی شگریان دست پیکردو و خوانداری لدست کوتکانیان دکن سالاچکا با دروش میه مهمومان اصایشین بره وده چه تو روشانش ازادی خوازان سردانیان دکن و پشتیوانی لداوکاری ازیدکان دکن هاوکا دنجومن و رخ راوکانی شنگال که سرپرشتی سالاچکا دکن تاوکوی سا چندی اینجار داوکاریکانیان پیشکش با برپرسانی بغدا کردوا بلام هیچ ولامشی ارینیار ندراوتوا بایا پیکاتکانی شنگال رای دگینن تا داوکاریکانیان پیگنید بردوام دبن لسالاچکانیان کنگری کمالگی دیموکراتیکی کردستان لأوروپا که جدکا با مبستی زیادر خوگیندن با همو چی نتوی جکانی کمالگا کانال چی یوتیوبی تایبت با کارکانی دکاتوا کنگرکا لراغین درابیگ داباشی با وکردوا با هوی ویلی استادا پتای کرونا با تهوکار با سنور دار کردنی دانستان و پیوندکان بای با پیش تیانزانی و لدجی پروپاگنده و ارشکانی دولتی دا جرکانی ترچی فاشیست لامیدیا جورا و جورکانیان دا با وی راستکان با رای گشتی و جیان آشکرا بکن بناوی کجا دکا اید تی وی کانالی چی یوتیوب دکنوا هاوکاد راشی گندو آماز دکرنوی و کنالا بشداری میوان و گفتگو و شیکاری و لگدانوی چشک و ملایت یکانا تا روشن بیر و سیاسی یکانی گلکا منو ازادی خوازان لأوروپا چالاکانتر دریجه با خباتو تیکوشانی هم دن بجوری لیدوانکی که جدکی اوروپا کنالکا سبی و تا سی آدار کشمیر حوتی واره بکاتی نواندی اوروپا دست با پخشی آسایی خوی دکات دوی هفته اگلار فاندنی انکچه خوین کارکانی دستی گروپ چکدارکانی روشاوی نیجیریا رزگار کرانکا سر جمیان کچ بون. بیلو ماتاوالی پارزگاری هرمی زامفارای باکوری روشاوی نیجیریا حوالی ازاد کردنی خویند کارکچانی پش راز کردو تو که هفته رابردو للاین گروپ چکدارکان و رفندرا بون. اما شه باش کردو که خوین کارکان تندروسیان باشو سر جمیان سلامتن. سرطا دا صلات دارانی هرمی زامفارا رایگیند لکاتی هرشی چکدارکان و سر خویندنگای آماده ای کچان سیستا تو هفته خویند کار رفین دراون بلام دواتر جمارکا با 279 کمی کرد اماش چوارم هرشا با سرو خویندنگایا لماوی کمتر لسه منجی رابردو دا انجام دادرید بله برزان بیارمتی هاوکارانم گشتی فراوانی حوالکان من پیشکش کردن بلا هم دمه اگدارتم کمو که سری کشمیر پاش کمی چیتر سبری اوک اندامی کانسی برای بری کما جباکن کردوسان که جکل برنامه روژفی ولاتی ستیرک تیوی دا کمالک بابتی گرنگ دا خاطر رو لو برنامه دا هوادارم بینر من بن و چاوتان لسر ستیرک تیوی بی بتایبتی پرسی گارا او شکسته ترچیا که لگارا روبروی کرای و لنگری لکانوا لو برنامه تایبتی دا کامل گردکاری و زانیاری نوی دا خاطر رو بینری ستیرک تیوی بن با بینینی ام برنامه هر شاد بن